بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین الصلاة والسلام علی حبیبنا محمد وعلی آله وصحبه اجمعین. بەردەوامین لە باسکردنی چارەسەرەکانی خەم و خەفەت. گەشتینە چارەسەری شەشەم بریتیە لە گومان بردنی باش بە اللە سبحانە وتعالی. طبعا شیرک هۆکارەکەی دوو شتە، یەکەمیان الجهل باللە، دووەمیان سوء الظن باللە، جاهیل بوون بە اللە و گومانی خراپ بردن بە اللە. ئینسان کاچێک کاتێک بتێک ئەپەرستێ، قەبرێک ئەپەرستێ، شەخسێک ئەپەرستێ، سەبەبەکەی ئەوەیە گومانی خراپ بە اللە با کە ئەوەی بۆ ناکا ئەم بۆ یەکا بۆیە توشی شیرک ئەبێت، جاهیلیشە بە اللە بۆیە گومانە خراپەکە ئەبا. بۆیە بەڕاستی تۆ وەکو موسڵمان واجبە لەسەر گومانی خەیر و گومانی باش بە اللە بەری. رسول اللە صلی اللە علیە وسلم فەرمی اللە سبحانە وتعالی فەرموویەتی انا عند ظن عبدی بی ان ظن بی خیرا فله وان ظن بی شرا فله. فەرموویەتی اللە سبحانە وتعالی فەرمێ من لە جێی گومانی عەبدەکەمم ئەگەر گومانی خەیرم پێ بەرێ تووشی خەیری ئەکەم. خەمێک هاتووە ئەڵێی ئەم کوژێ، ئەڵێی ئەم توێنێتەوە، ئەڵێی ئەم فەوتێنێ، ئەڵێی لە ناو مەبە، ئەڵێی تیا ئەچم پێی، نا بڵێ من اللەم هەیە سبحانە وتعالی حسبی اللە ونعم الوکیل ئاوا بڵێ. حسبی اللە و نعم الوکیل گەورەترین خەم ڕووی کردە ئیبڕاهیم علیه السلام ئەو کەلیمەی وت ئاگرەکەی بۆ سارد بووەوە ڕووی کردە هاوەڵانی رسول اللە صلی اللە علیه وسلم ابن عباس فەرمێ وتیان حسبی اللە و نعم الوکیل اللە جل جلاله فەرمووی فانقلبوا بنعمة من اللە وفضل لم یمسسهم سوء هیچ ناڕەحەتیان توش نەبوو و هەرچی نیعمەت و فەضلی اللەش بوو بەسەریانا ڕژا. بۆیە گومانی خەیر و باش بە اللە بەرە سبحانە وتعالی. ئەفەرمێ گەر گومانی باشم پێ بەرێ ئەوە باشەی پێ ئەبەخشم خەمەکانی ئەڕەوێنمەوە خۆ گەر گومانی خراپم پێ بەرێ فەرمێ فله ئەوە خۆی گومانە خەیرەکەی پێ بەخش بردووم بۆ گومانە شەڕەکەی پێ بردووم بۆیە تووشی شەڕە بێ خەمەکەی زیا بێ ناڕەحەتیەکەی زیا بێ و الله سبحانه وتعالى بۆ ئەی ئەم گومانە خێرە لە دڵی تۆیا گەورە کا فەرمێ إن مع العسر يسرا هیچ دەروازەیەک نییە خەمی لێوە بێ ئللا لەگەڵ ئەو خەمەیە خۆشحاڵیش هاتووە خۆشگوزەرانیش هاتووە بەس ئەوە تۆی شەیتان زاڵ بووە بەسەرتا نایەڵێ خۆشحاڵیەکە ببینی بۆیە عائشە خاتوون ئەفەرمێ كان رسول الله صلى الله عليه وسلم يعجبه الفأل رسول الله صلى الله عليه وسلم ئومێد بردنی خەیری پێخۆش بوو تفاءلوا بالخير تجدوه شافعی ڕەحمەتی اللە ی لێبێ فەرمێوە، ئومێدتان هەبێ بەوەی تووشی خەیر بن تووشتان ئەبێ، بەڵام بە عەکسیشەوە ئومێدت بە شەڕ هەبێ شەڕت تووش ئەبێ. چارەسەری حەوتەم بریتیە لە زۆر استغفر اللە کردن و تەوبە کردن و گەڕانەوە بۆ لای اللە بە حەقیقی، استغفر اللە ی صادقە. کە وتت استغفر اللە و اتوب الیه لە دڵ و دەروونتەوە بیڵێیت و بڕیار بدەی ئەو گوناهانەی کە لە پێش وتنی ئەم کەلیمەیەوە هەتبووە دەستی لێ هەڵگری. ئیتر گوناهە بە دەم ئەیکەی، گوناهە بە دڵ ئەیکەی، گوناهە بە جەستە دەیکەی، تەواو لە دوا وتنی ئەو کەلیمەیەوە ئەوە بەڵێنە ئەیدەی بە اللە وابەستەی بی. نەیشکێنی ئەو کەلیمەیە. رسول اللە صلی اللە علیه وسلم فەرمی من لزم الاستغفار هەر کەسێ وابەستەی ئیستیغفارەکەی بێ یانی کە وتی استغفر اللە و اتوب الیه پابەندی بێ نەیشکێنێ و بەردەوامیش لەسەر زوبانی دووبارەی کاتەوە ئەفەرمێ جعل اللە له من كل ضیق مخرجا ومن كل هم فرجا ورزقه من حیث لا یحتسب فەرمێ اللە سبحانه وتعالی لە هەموو تەنگانەیەک ڕزگاریەکە لە هەموو تەنگانێک ڕزگاریەکە ئەمە خاڵی یەکەم چی کەشی بۆ لە هەموو خەم و خەفەتێکیش نەجاتی ئەدا خەم و خەفەتەکانیشی ئەڕەوێنێتەوە و لە جێگایەکەوە بەخشش و ڕزق و ڕۆزی خۆی بەسەرا ڕژێنێ. کە ئەو حیسابی بۆ نەکردووە. ئەو حیسابی بۆ نەکردووە. بۆیە دەست بگرە بە ئیستیغفارەوە و وابەستەشی بە مەیشکێنە. چارەسەری هەشتەم بریتییە لە ئیمان هەبوون بە قەدەر. وەکو چۆن رسول اللە صلی اللە علیه وسلم ئەفەرمێ بە معاذ، فاعلم ان ما اصابک لم یکن لیخطئک وما اخطاک لم یکن لیصیبک، ئەوەی کە تووشێ ئەبێ بە هەڵە تووشێ نەبووە، تەقدیری اللە سبحانە وتعالی، ئەوەشی کە تووشت نەبووە بە هەڵە لێت لانەچووە اللە سبحانە وتعالی ویستویەتی تووشت نەبێت. وە رسول اللە صلی اللە علیه وسلم فەرمێ وإذا أصابك شيء هەر شتێکت تووش بوو یەکێ لە ئەقدارەکانت تووش بوو قل ما شاء الله كان ما شاء الله كان وما لم يشأ لم يكن ئەوەی اللە سبحانە وتعالی بیەوێ ڕوویداوە تەواو ڕووەدا من دەسەڵاتم نییە بیگێڕمەوە بە خەم و خەفەتیش ناتوانم بیگێڕمەوە و ئەوەشی ئەو نەیویستوە نابێ قدر اللە ما شاء فعل اللە سبحانە وتعالی تەقدیری کردووە و ئەوەی بیەوێ ڕووەدا پاشان ئەفەرمێ بە ئەبو هوڕەیرە لە فەرموودەیەکی ترا ولا تقل لو کە شتێک ڕوویا نەڵێی ئەگەر وا نەبوایە وا ئەبوو، ئەگەر وام نەکردایە ئەوە ڕووی نایە، ئەگەر فڵانە کەس نەبوایە ئەوە نا، نا وا شتی وا نەڵێی. فإن لو لەبەرئەوەی ئەو وشەیە ئەگەر وا نەبوایە وا ئەبوو، تفتح عمل الشیطان دەرگای شەیتانە لێ ئەکاتەوە. بۆیە دەرگای شەیتان لەسەر خۆت لابە، دایخە دەرگای شەیتان لەسەر خۆت و باوەڕی تەواو بە قەدەر بهێنە کە اللە سبحانە وتعالی هەموو شتەکانی زانیوە دواتر نووسیونی دواتریش تەقدیری کردوون و خەلقی کردوون دواتریش ویستوونی وما تشاءون الا ان یشاء اللە رب العالمین ویستی تۆ لەسەر ویستی اللە وە نییە هەر دێتە بوون بەڵام بزانە چۆن بەو شەریعەتەی بۆی داڕشتووی ڕووبەڕووی ئەبیتەوە. چۆن بەو شەریعەتەی بۆی داڕشتووی ڕووبەڕووی ئەبیتەوە. چارەسەری نۆیەم و گرنگترین چارەسەرەکان کە مەلاکی هەموو چارەسەرەکانە بریتییە لە تەقوای اللە سبحانە وتعالی. عەبدێک بی بەردەوام لە نێوان خۆت و اللە سبحانە وتعالی ویقایەیەک دانێی، پارێزەرێک دانێی کە بتپارێزێ لە توڕەکردنی اللە سبحانە وتعالی و بتپارێزێ لە بەزاندنی سنوورەکانی اللە سبحانە وتعالی. ئەگەر بچیتە سەر ئەو جادەیە سەیارەیەک بڵێ بۆ کوێ چی با بتگەیەنم سەرت بخا و بتگەیەنێتە جێگەی خۆت کە دابەزیت بۆکسێک بێی بە جامەکەیا بیشکێنی بەردێ هەڵگری بیەی بە جامێکیا بیشکێنی ئایا ئەمە تۆ چ ئینسانێکی؟ خراپترینی ئینسانەکانی. دە تەماشا بکە تۆ چۆن ڕۆژانە نیعمەتەکانی اللە سبحانە وتعالی بەو شێوە ڕووبەڕووی ئەبیتەوە چاوی پێداوی سەیری شتێکی پێکەی کە ئەو توڕاکە گوێی پێداوی شتێکی پێبیستی ئەو توڕاکە دەمی پێداوی شتێکی پێڵێ ئەو توڕاکە دڵی پێداوی شتێکی خەیتە ناو ئەو توڕاکە جەستەی پێداوی لە شتێکا بەکارێنی ئەو توڕاکە کوا تەقوای اللە؟ بۆ ئەمانە لەو شتانەیا بەکار ناهێنی کە ئەو پێی ڕازی ئەبێ؟ اللە سبحانە وتعالی ئەفەرموێ، ومن یتق اللە یجعل له مخرجا، هەر کەسێ تەقوای اللە بکا اللە سبحانە وتعالی دەرووی لێ ئەکاتەوە، ڕزگاری ئەکا لە خەم و خەفەتەکان، ویرزقه من حیث لا یحتسب، لە جێگایەکەوە ڕزقی ئەدا کە خۆی بە خەیاڵیا نەهاتووە. ومن یتق اللە یجعل له من امره یسرا، ئەوەی تەقوای اللە بکا اللە جل جلالە هەموو شتێکی لەسەر ئاسان ئەکا، خەم و خەفەتەکانیشی لەسەر ئاسان ئەکا. اللهم لا سهل الا ما جعلته سهلا وانت ان شئت تجعل الحزن سهلا، ئەی پەروەردگارم هیچ شتێ ئاسان نابێ لەسەرمانەوە نەبێ تۆ ئاسانی ئەکەی. تۆ بتەوێ ئەم خەم و خەفەتەش لەسەرمان ئاسانەکەی بۆیە تەقوای اللە بکە لە اللە بترسە الخوف من الجلیل بە قورئان کارکە والعمل بالتنزیل بە کەم ڕازی بە والرضا بالقلیل خۆشە بۆ مردن ئامادەکە والاستعداد للرحیل ئەوە پێناسەی عەلیە ڕەزا و ڕەحمەتی اللە ی لێ بێ بۆ تەقوا تەڵقی کوڕی حەبیب تەلەبەی صەحابەکانی رسول اللە صلی اللە علیە وسلم فەرمووی بریتیە لەوەی کە فەرمانەکان و قەدەغەکانی اللە سبحانە وتعالی جێبەجێکەی. بەپێی شەریعەتەکەی خۆی لەبەر پاداشتی ئەو. وە دوور کەویتەوە لە قەدەغەکراوەکانی و نافەرمانی نەکەی بەپێی شەریعەتەکەی و لە ترسی سزای ئەو. ئەمە تەقوای اللە زۆر ئاسانە لە خۆتا بینەرە بوون اللە سبحانە وتعالی دەروت لێ ئەکاتەوە لە خەمەکانت ڕزگارت ئەکا والحمد للە رب العالمین.